هلاو دوباره سمسم هاتوا تایتلی امرو من لسر کنتورا خوی اما واد زنین کنتور تنها خطه که رشه و بودمچا و بکرده و هر اوانده بلام کنتور جاوازی هی و چند جوری کی هی امرو لسر کنتور قصدکین من سرتا میکپی چاوام کردوا و استا فاندیشنکا بکرده هنم که فاندیشنکم بکر هنه و پرایمرم بکر هنه اینجا شوازی کنتور تن پشن دادم اینجا من ام سیرامش بکرده هنم دوباره لبر همه کنی دیلیا چند جوری سیرام هیم اما سیدانه لشوازی کیتر امش سیدانه تر خوی اوه با همو دمو چاو دبید بلا من تنها بابن چاوم بکری دهنم چون که پرایمر کم نده اینجا اوی استا من بکری دهنم استا وکو لزگی دهد لسر دمو چاو ام کنتوره وکو سوره وایا امیان کنتوری وشک امشیان بمشه وازه امیان لچانتونک پک هاتوا خوی کنتوریش چانتونک رنگی هیا هیا زور زور تاریکه هیا کالا سری امجوره کن لیره و واتا لسروی گوه تاوکو ایرد امانه جوازی چیه؟ کسی که بیوید دموچاوی قلوتر درکوید دتوانید ام شوازه بکر بهیند باید اول رومتی برستر دردخد کسی که دموچاوی قلوه بیوید دموچاوی زعیبتر پیشن بدد دتوانید ام جاره کنتوره بکرد همو کد که بتوید بلاوی که تو دبید با سر و بیوید بلان به شوازه که خطکی دیار نبید استا اوی من بکرم هینا رنگکی زور کالا چون که من همو کهت که کنتور دکم بیج گوله چورکه وشککش لسری بکردینم جوانتر دبید استا من لخو مو دیارا زور کالا بلان سیر کن استا که پاودرکه بکردینم زیاتر دردکرد بگو من بفلچه اکی اوا اینجا که پاودرکه بکردهینی و تا پاودری کنتورکه بکردینید یکسر کنتور چورکه دگرید یعنی شکلکی درده چی سیر کن اما رومتت با سر و دبد امش رومتت خرده کد بلام که کنتورت بکر هینا بگو من پاودر زوزور پیوسته پاودری لوس پاودر و تا با جر چاو ببین کنتوره کد اینجا که ایوه امجوره پاودرش تن نیا دتوانن پودری مندالم بکر بینن خوشم دزن چیم کرده هنگ جر اردی که کم بکر هنه باو کن ایوش ده بید گرینگ اوه پاودر بید سپی بید اینجا به اسفنجه کی اوه سیر کن بو اوه قیاس در چید رک بم شوه اینجا ده بید تازگ لسری بمینه توا کنتوری لوت بگو من لوتیش ده بید به جوری لوتک کنتور بکرد او کسانی حزیان لیه لوتیان کورتر در کود بتوانن کنتور لجر ایرب دن او کسانی دانوید لوتیان دریج در نکوید و بگو من پیچاوانی اوام او کسانی دانوید لوتیان تازدک دریجتر در کوید چی دکن؟ الیرا یک خط دروز دکن و هایلایترک الیرا و الیرا دادن و تا لمشونه ندن که کنتورکی لید راوا پیجیک راوا تاوا بلا من استهد و شوازکا بکنی اولا دمون اسمین جکی وام اما کنتور بکرده هینین دلین بلوت من بچوک بیتوا بلام هنه کس شوازکی نزانه بجورک بکاری دهینید لوتی گورتر درده کود با چی؟ تو دبید سری ایری برود بکا و تا سرطای برود سری فلچکی دستی من بکا دبید بم قیاسا کنتورکا ری بده اینجا بچوکتر درده کود بم شوازا دوباره پاودر پیویستا لیده گرین اینجا کنتوری نوچاوان هنه کس خوی که کنتورت کرد پیویسته دمچاوت کشی هبو نبو پیویسته هر هموی بکر بینید نوچاوان سرکول ملود چنگا بلام هنه کس نوچاوان یان گوره با کسانی نوچاوان یان گوره پیویسته بتواوی کنتورکا بمشوازه بکر بهنن بلام او کسانی نوچوانی هم وکوم نورمالا دتوانن زور به نورمالی بکاری بهنن اینجا شته که تریش گرینگکی لچی دایا که کنتوری نوچوان دکیت ایره بخواره و دید که ایره بخواره و حد بگو من ایرش برزده بیتوا که واته پیویسته بکره و هنه کس که مکیات دکات یعن کچ من هی تاوکو ایسا کنتور دکات بلام کنسیلر بکر نهنه نزاند گرینگی چیه تو که کنتور بکر دهنید
دەمچاوت تاریک دەبێت. بۆیە، او شوێنانەی کە کنتوری لێ نادەیت واتە نیوچاوان، سەرلوت، سەرلێو، چەناگا. بن کنتور پێویستی بە کۆنسیلەرە. یەک لەبەر ئەوەی دەمچاوت دەرکەوێت، دوو لەبەر ئەوەی کنتورەکە دەرکەوێت. اینجا کنتوری لێویشمان هەیە. هەنێک کەس هەیە مەسافەی ئێرەی واتە نێوانی ئێرەی زۆر درێژە. دەیەوێت کورتتر دەرکەوێت بە شێوازێک دەیکات. ئەو کەسانەی کە دووبارە دەیانەوێت ئێرەیان مەسافەی زیاتر دەرکەوێت دەبێت ئەینەن شکل بیکاتەوە، بەڵام کۆنسیلەر بەکاربێنێت بۆ ئێرە. بەڵام ئێستا کە بتەوێت بچووکتر دەرکەوێت نابێت کۆنسیلەر بەکاربێنێت. واتە بەم شێوەیە یەکسەر بڵاوی دەکەوێت. وەڵا بوومە هەنگاوە. ئەها، سمیڵم پێ. اینجا کنتوری چەناگا. چەناگەی هەندێک کەس درێژە. دەبێت ئەلێرەوە کنتورەکە بەکاربێنێت. چەند ئێرەی تۆختر بوو کورتتر پێشانی دەدات. هەنێک کەس هەیە چەناگەی خڕ دەرکەوێت. من هەموو کاتەوە بەکاردێنم. لە هەمان کات لێویشت زیاتر گەورە دەردەکەوێت. واتە ئێرە بەم شێوازە. اینجا بێگومان کۆنسیلەریشی پێویستە. اینجا ئێستا پاودەرەکان هەر هەموو دادەبین. بەڵام هەڵەیەک هەیە کە زۆر دووبارە دەکرێتەوە. هەموو کات کە هەنێک کچ کنتور دەکات بە جۆرێک دەیکات کە خەتەکەی دەردەکەوێت. بەڵام خۆی ئەسڵەکەی چۆنە، یعنی ڕاستەکەی چۆنە کە کنتورت کرد نابێ هیچ خەتێک دەرکەوێت. دەبێت زۆر زۆر تەبیعی دەرکەوێت شتەکە. ئەم جۆرە کنتورە بەکاردێنمەوە. یەکێکە لە بەرهەمەکانی دیلیە. بەڕاستی لەم جوان بوو. سیرکان ڕەنگەکەی زۆر جوانە، یەکسەر دەردەکەوێت. ئەمەشیان سەرکوڵمەکەی. ڕەنگێکە دەتوانیت لەگەڵ هەموو مەکیاجێک تەنسیقی پێ بکەیت. اینجا دوای هەر هەموویان هایلایتەر بەکاردێنین. اینجا شێوازی کنتورەکە چۆن بێت دەبێ هایلایتەکەش بە هەمان شێو بێت. بۆ نمونە من ئەم کنتوری ئەولام بە جۆرێک کرد کە کوڵمەم خڕ دەرکەوێت. نابێت هایلایتەکە بۆ سەرەوە بەرم. دەبێت هایلایتەکەش وەکو کنتورەکە بەم شێوەیە ڕاست بەرم. بەڵام ئەوەی تریان چونکە بۆ سەرەوە بوو دەبێت هایلایتەکەش بەم شێوەیە بۆ سەرەوە بێت. اینجا تەواو بە سوراوەمە. بەیەکجاری سوراوەکەش بکەم. منیە ئەمەیان بەکاردێنم. یەکێکی ترە لە بەرهەمەکانی دێڵیە. اینجا من ماوەیەکە بۆ سوراوەم گرتەوە. زۆر جوانە. ئەم مەسکارەش یەکێکە لە براندەکانی دێڵیە. اینجا ڕمێڵ. سەیری ئەم ڕمێڵەکان چەند شێوازێک ڕمێڵی هەیە. ئەم ڕمێڵەیان وەکو قەڵەم وایە. ئەمەشیان سەیرکەن فڵچەکەی نەرمە. ئەوەی تریشیان فڵچەکەی ڕەقە. سەیرکەن. و من زۆر حەزم بەم شێوازە قەڵەمەیە. بۆ دروستکردنی هەر شێوازێک بتەوێت زۆر ئاسانترە. بێگومان ئەمەش یەکێکە لە بەرهەمەکانی دێڵیە. اینجا ئەمەشیان دوو جۆری هەیە، مات و بەبریقە. نینۆکی درێژ بۆ ئەوە باشە. ئەم قەڵەمەیان کە بەکارم هێنات بەنگەکەی مات بوو. اینجا لە چاوەکەی ترم ئەوەکەی تر بەکاردێنم. زام چۆنە ئەمە ئەم دانەیانە کە فڵچەکەی نەرمە. اینجا هاتمە کۆتایی. هیوادارم توانی بێتم سوودێکم بێ ئەوە گەیاند بێت. خوا هەنگاو نەبوو مەکچەکی جوان؟ بوو؟ ئای دڵم خۆش بوو. وامزانی گوتی ئا. لە ئاخری گوتی ئا. بەشتە چی گوت ئا؟ بەس نەبوو. هیوادارم ڤیدیۆکەم بەدڵی هەموو لایەک بوو بێت. هەنگاو نەهێڵێ، کۆتایی پێبێنم. کاکە پەلەت نییە؟ با. هەنگاو وەزم لێ نایێنی. دێمە کچەکی گوناح نیمە. ئەویش قسەی ناکە. ئەیە ڕوو بۆتە هەنگاو. هیوادارم ڤیدیۆکەم بەدڵی هەموو لایەک بوو بێت. بۆ بینینی هەموو ڤیدیۆکانم سەبسکرایبی یوتیوبی نێت تیڤی بکەن. بای بای.